بینەرانی خۆشەویستی NRT ئەم کاتەتان باش. من سەردەشت غەفور، ڕاهێنەر لە بواری فریاگوزاری سەرەتاییدا. لەگەڵتانا بووم بۆ پێشکەشکردنی بڕگەیەکی نوێ سەبارەت بە ساونا، ساونا و مەترسییەکانی. بەڕێزان، ئەگەر تۆ هاتی بۆ شوێنێکی وا، ئەو کەسانە کە یەن بۆ شوێنێکی وا بۆ نموونە جەوێکی ڕیلاکس، جەوێکی خۆش بەسەرەبەن و لە ڕووی تەندروستییە بۆ کەسانە دروست نییە کە تەنگە نەفەسن یان نەخۆشی دڵیان هەیە، یان ئەو کەسانەی کە ڕەبۆیان هەیە. بەڕێزان لەو حاڵەتانەیە لەم شوێنەیە لە بەهۆی تەبخیرێکی زۆرەوە دووکەڵ و هەڵمێکی زۆرەوە ئۆکسجینی پێویست نامێنێت لەم شوێنەیە لەبەرەوەی کەپسە بێت و هەڵمێکی زۆر دەبێت لەم کاتایە تۆ دەبێت زۆر دڵنیایی خۆت بکەیتەوە لەو کاتایە کە کەسێک لە دەوروبەرت یان لە نزیکت بوو بەو شێوەیە تەنگە نەفەس بوو بەرەو حاڵەتێکی وا ڕۆژ کە تەنگە نەفەس بێت و بەرەو حاڵی کوتوبڕ و نەخوازراو بڕوات دەبێت فریاگوزاری سەرەتایی بۆ بکەیت لەو کاتەیە شوێنەکەی بگواستەوە بۆ شوێنێکی دەرەوە شوێنێکی هێمنتر لەبەرئەوەی لێدانی دڵ خێراترە بێت و لاوازە بێت بە سەد لێدان لە دەقیقەیەکدا بەڕێزان نابێ بە هیچ شێوەیەک ئەو کەسەت هێنایە دەرەوە شتی لە ڕێگەی دەمەوە بیتێ گەر هۆشی نەبوو هەموو حاڵەتێکی بورانەوە ئەگەر هۆشی نەبوو نابێ بە هیچ شێوەیەک هیچ شتێکی بەیتێ. بەڕێزان لەگەڵمانە بن ئێستاش نمایشێک لەسەر ساونا کەو کەسەی کە بۆ نمونە نەخۆشی دڵی هەیە یان شەکرەی هەیە یان بۆ نمونە تەنگە نەفەسە ڕەبۆی هەیە یەتە شوێنێکی وا تووشی تەنگە نەفەسی و ئەو ئەبێت وەکو ئێستا لە من نمایشایە لەگەڵ هاوکارم کاکۆسای بۆتان ڕوونەکەینەوە بە کورتی و بوختی لەگەڵمانە بن. ئێستا لێرە بۆ نمونە ئەم کەسە هەستەکات کە لەم سانایە دانیشتۆ تەنگە نەفەسە بێت و ئەوە بێت ئێمەش چیەکەین دڵنەواییەکەین و ئارامیە پارێزین هیچ نییە کاکا سۆگیان ئێستا بێنە دەرەوە کاکا هاوکاری کە لە زەحمەت هیچ نییە بەو شێوەیە بەڕێزان کەسەکە هێنیتە دەرەوە هیچ نییە بەسیتە ئێستا چارەسەر دەکەین دانیشە ئەهێنیتە دەرەوە لە شوێنێکی وایە دایانێت بۆ نمونە دڵنەوایەکەیت و ئەو ئەگەر حاڵەتەکە بەرەو ئەوە ڕۆژ کەم کەسە هەناسەی پێ نەیرا و هەناسەی وەستا دەتوانانی هەناسەی دەستکردی بۆ بکەیت و لە بڕگەکانی پێشووترا باسمان کردووە یان ئەو کەسەی کە بۆ نمونە لێداین دڵی وەستا توانی هەناسەی دەستکرد و لێداین دڵی بۆ بکەیت بەم شێوەیە هێڵیتەوە ئەگەر هۆشیشی نەبوو وتمان بە هیچ شێوەیەک نابێت خواردەمەنی ئاو شلەمەنی برێ بە کەسێک کە بوراوەتەوە هۆشی هۆشی نییە یانی بە عەرەبی فقدان الوعی. بەڕێزان ئەم حاڵەتە ئێستا باسمان کرد بۆ کەسانەیە کە لە ساونایە وتمان نەخۆشی دڵیان شەکرە یا شێوەیەک لەو تەنگە نەفەس بن یان ڕەبۆیان هەبێ قەسەباتیان هەبێ نابێ بە هیچ شێوەیەک ماوە بۆ ماوەیەکی زۆر لە سانایە بمێننەوە و مەترسی هەبێت لەسەر ڕێڕەوی هەناسەیان دەبێت ئێمە لەم کاتەیا زانیمان حاڵەتەکە پەرە سێنێت بۆ حاڵەتی کتوپڕ و نەخوازراوی دیکە، ڕاستەوخۆ پەیوەندی بە 122 ئیسعاف فەوریەوە ئەکەین، لەو کاتەیا دێنە فریاڕەسمان، ئەبێت ئێمە دڵنەوایی نەخۆشەکە ڕاگرین تا دەگەینە دەستی کەسی پسپۆڕ و پزیشک. بەڕێزان لێرەیا ئەم بڕگە نوێیە کە باسمان کرد لەسەر ساونا کۆتایی پێ ئەهێنین، بە هیوادارم بڕگەکە کورت و پوخت بێت و سوودمەند بێت بۆ ئێوەی بەڕێز. هەر حاڵەتێک لەم حاڵەتانە، لەم ڕووداوانە ڕووبەڕووی ئێوە بووە، بتوانن بە شێوەیەکی تەندروستانە ئەو کەسە لە شوێنەکە دەربێنیتە دەرەوە لەبەرئەوەی ئۆکسجینێکی زۆر زۆری پێویستە بێ لەو کاتە ئۆکسجین لە ساوناکەیە کەمە بێت بتمان بەهۆی تەبخیرەکەوە. تا بڕگەیەکی نوێ بەخواتان ئەسپێرم خواتان لەگەڵ.